دابەزاندنی بەها دیناری عێراقی بە بڕیاری بانکی ناوەندی عێراق زۆرێک لە شلەژانی لە بازارەکانی هەرێمی کوردستان دروست کردووە، بە زۆرێک کڕیار و فرۆشیار و بازرگان خۆیان بە زەرمەندی بڕیارەکە دەزانن. فرۆشتنی کەلوپەل بە ڕێژەی زیاتر لە 150 دابەزیوە. يعني خلقك فقيرة مح خلقك زور فقيرة وش بيشتر نمايا شو بازار وكو بيشتر نمايا هم يكذبية براستي والله دولار تأثيري كردية والله دولارك جرام بيا وغرادكش بحام جرام بيا لقى دولار يا أوان دينن خلق هي فقيرة بيناك ره دولار تأثيري كلي كردية لنا وبازار بازارك يبرح كست كردية ضربي دكاندار وخاون ماركتا كان ببي نرخي دولار نرخي كالاكانيان برس كردو توا دوکاندارێکیش دەڵێت نرخی زۆربەی کاڵەکانمان لەسەر بنەمای نرخی دۆلار زیاد کردووە. چ بازار و عالمان نییە، بازاری مە لە مانجێ بیتە یەک هەفتە، یەک هەفتەکەش خەڵکە هەمووی لەگە یەک دێت، پارەکەی هەمووی سەرف دەکا دەڕوادا دەنیشتەوە تاکوم سەرمانجی بێت. زۆربەی کوردستان بەخۆی دەزانین لەسەر ڕاتب و موچەیە، ئەگە موچەکەنەی بازار نابیتن کە موچاندێک تاخیر بوو بازارکە تێک دەچتین، لەگە موچە بێ بازارەکە یەک هەفتەیە دەبتەوە و وەشی جاران لێدێتەوە. يعني هسه بازارك تش خوش نيه درون بي يعني عند جا ددو بس روجانه كي پیدا كي بي مصرف كي بكي تو لسه تا كده بينن روشي بازار برو غرامن روش ته بهوي كاوي نرخ دولار زياتر برز بو تو دا ول حکومت دكن كه سيري باردو خي يعني خلبو كاتو بهوي اوز عك خلت يا دا كه بهوي برزونه نرخ دولار دا هموشت كاني بازار برز بو تو ژیانی خەڵک بە تایبەتی کاسبکاران کە لە ئێستادا بین نرخی دلار بەرز بوویتەوە تاثیرێکی زۆر زۆر زیادی لە کرێکاران کردووە، کاسبکاران کردووە. بۆ پڕکردنەوەی بەشێک لە کورتهێنانی بودجەی ساڵی 2021 بانکی ناوەندی عێراق بەهای دیناری عێراقی بەرامبەر بە دۆلار بە ڕێژەی 120 دابەزاندووە. ئەمەش وای کردووە ببێتە کێشە و گرفتێکی زۆر بۆ خەڵکی هەرێمی کوردستان. محمد زەلیل، کەناڵی بادینان، بەردەڕاش.